ژمارەی سەرنجم ڕووداوەکانمان 2630 ڕووداوە. گیان لە دەستان بۆ سەرنجم ڕووداوەکان 38 کەس بووە. بیردارەکان بە سەرنجم ڕووداوەکان 465 کەس بووە. کوشتنی بە هەڵەمان هەبووە 1 کەس. کوشتنی بە هەمدان 4 کەس بووە. خۆ کوشتن 5 کەس بووە. سوتان 4 کەس بووە. خنکان 5 کەس بووە. ڕووداوی هاتووەمان مردی ڕووداوی هاتووەمان 19 کەس بووە. کەپار 27 بوو، خۆشبەختانە کەمی کردووە. بەڵام برینداری ڕووداوی هاتووەکانمان زیادی کردووە کە پارەکە 199 بووە، ئەوسا گوویتە 311. هەڕەشا 238 کەس بووە. فرتوفێڵ 201 کەس بووە. سوتان 13 کەسمان هەبوو. برینداری سەرنجم ڕووداوەکان 465 بریندار بووە کە تەنانەت بەزە ڕووداوی هاتووە 311 کەس. ڕووداوی هاتووە شەڕ 125. خۆزاندارکردن 6 کەسە. بە قەزا و قەدەریشمان هەیە کە برین 23 کەسە. کۆی ڕووداوی هاتووەشمان 202 ڕووداو بوو.